بندیان برز نرخان لە پارێزگاکە دەبینێ هەر وەک چەند داواکارییەکیان خستەڕوو لێپرسای مەڵبەندیش بەڵێنی پێدان بە پێی توانە داواکاریەکانیان بۆ جێبەجێ بکە دواتر لێپرسای مەڵبەند و بەڕێوەبەری شارەوانی کەرکووک سەردانی گەڕەکی تەپەیان کردو لە کەموکوڕی گەڕەکەکەیان کۆڵیەوە پاشان وەفدی مەڵبەند سەردانی گەڕەکی عارەسەی کردو و دانیشتوانی گەڕەکەکە خۆشحاڵی خۆیان بە سەردانەکەیان دەربڕی و ستایشی هەوڵەکانی مەڵبەند و پارێزگاری کەرکووکیان کرد لەلایەکی دیکەوە لێپرسراوی مەڵبەند چاوی کەوت بە ژمارەیەك لە دانیشتوانی گوندی کۆچە کە بە مەبەستی چارەسەرکردنی چەند کێشەیەکی گوندەکە سەردانی مەڵبەندیان کردبوو ئاسۆم ئامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارگای مەڵبەند لەگەڵ نوێنەرانی قەزای حەویزە و ناحیەی زاب و ڕیاز و عەباسیە کۆبەوە لە وتەیەکدا لێپرسراوی مەڵبەند ڕایگەیاند ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر و هەمووانەوە سەرۆک مامزەلال خۆمان بە خەمخۆری هەموو پێکهاتەو نەتەوەکانی پارێزگای کەرکووک دەزانین بەبێ جیاوازەی خزمەت سەرجەم نەتەوەکانی پارێزگاکە دەکەین داواشی لێکردن هاوکاری دەستگا ئەمنیەکانی کەرکووک بکەن لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان کە سەرجەم پێکهاتەکان بەبێ جیاوازی دەکەنە ئامانج لە بەرامبەردا ئامادەبووانی کۆبوونەوەکە ستایشی هەوڵەکانی مەڵبەندیان کرد لە خزمەتکردنی دانیشتوانی پارێزگای کەرکووک و چەند داواکاریەکیان خستەڕوو وەک دابینکردنی جلوبەرگی وەرزشی بۆ 50 تیپی قەزا و ناحیەکان و هاوکاریکردنی خێزانە کەم دەرامەتەکان و دامەزراندنی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان لە بەرامبەریشدا ئاسۆم ئامەند بەڵێنی پێدان بە پێی توانە داواکاریەکانیان جێبەجێ بکات هەروەها ئاسۆم ئامەند بە یاوەری عەبدولکەریم حەسەن بەڕێوەبەری شارەوانی کەرکووک سەردانی کۆمیتەی تەپەیان کردو لە کەموکوڕەکانی گەڕەکەکەیان کۆڵیەوە لێپرسراوی مەڵبەند لە وتەیەکدا ڕوونی کردەوە وەک نەریتێکی جارانی یەکێتی دەبێت بچینە ناو جەماوەر دواتر لێپرسراوی مەڵبەند سەردانی گەڕەکی عەرەسەی کردو لە کەموکوڕەکانی ئەو گەڕەکەی کۆڵیەوە و لە نزیکەوە جۆبیستی ڕەخنە و داواکاری هاوڵاتیان بوو بەڵێنشی پێدان داواکانیان بگێنێتە لایەنی پەیوەندیدار لەلایەکی دیکەوە ئاسۆم ئامەند لە بارگای مەڵبەند چاوی بە ژمارەیەك لە دانیشتووی گوندی کۆچە کەوت کە بە مەستی چارەسەرکردنی چەند کێشەیەکی گوندەکە سەردانی مەڵبەندیان کردبوو لەو دانیشتنەدا ئاسۆم ئامەند ڕایگەیاند لە سەردەمی حکومەتی بەعزدا تعریب و ڕاگواستن گەیشتە ترۆبک و تەنها لە پارێزگای کەرکووک نزیکەی 800 گوند خاپوور کران و دانیشتوانەکەی ئاوارە کران دوای پرۆسەی ئازادی عێراقیش یەکێتی لەسەر ڕاستبردەی هەڤاڵ مامزەلال چەندین گوند و شارۆچکەی لە پارێزگای کەرکووک ئاوادان کردەوە وتیشی ئەوەی لە توانامادا بێت لە پێناو خزمەتکردنی کەرکووک و دانیشتوانەکەی درێغی ناکەین کۆمیسیۆنی باڵای ئامادەکاری چوارەمین کۆنگرەی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی حاکم قادر حەمەجان و ڕەفعەت عەبدوڵڵا و دلێر سەید مەجید لە کۆبوونەوەیەکدا لەگەڵ سەرۆک و ئەندامانی دەستگای هەڵبژاردنی